نردنوی او گرانی یکمین زارمون نرد بوم بزی هشتم وک او کتری بیگرنو به همان او پوشانه کوی کردون و بو هلانه بی بجنم. عزیزانم خوشویستانم بینرانی دیمن تیوی زارش تریش با دیداری اوی برریز و عزیز شاد بو موا لبرنامه چی تازه مومی برهتاو سلاو ریزی آمدکاری برنامه کاکا عبدالغفار عبدالله سلاوی بنده سلاوی عزیزانم جنیاران کاکا کاروانو کاکا ارکانو کاکا روان پیاویش خوشویست پیاوی که من همیشه وصفی کم بوی تنها لتنیشتی خلکا قد ناچه تا برانبری خلق خمی اوش ما گرینو که براستی چکا ما بخواه تو دا گریه کباب بخواه دا گریه شعر بخونه تو دا گریه فرمیشتی زور نزیکا چکا براستی پیایشی مهربانا اویش عزیزم برام هاوریم کاکا جواد حیدری سپاس جواد جان بخیرات سپاس دکم کاکا جواد وعدم بدینه گریه باشا نه اصحیح دی باش من دلنیام لا مهربان خوتویا لا باشی خوتویا ولو همو بازش کداو تا زور بخراب جیاوی حسن شایسته او خراب جیانه نبوی بان اسم ناو خفت باری چکو تو خود فرمی فرمیز که دیزی که تو بوکانی بوکان شارش تازه وندی من بزانم تقریبا لسلیمانی کونتره یعن تازه تره نه تازه تره دی باشه لبنه مالی چی زور ادب دوستو يعني لم يجوي بابيراني دايكتو اوانا وزور ادب دوزد بونا وخلش ناس لايش تانتيابوا باسي ام هينم بوبكا ام ميجوان بوبكا راس دا يما لبنمالي حيدري كساني زاناو شاعري باشي تيالكوتو مصباح ديواني ادب يا علي بجي حيدري سالاري صحي كهدو شامرابون تيتو نما علي دايكم تقريبا دبيت النووي وقزام دبيت النووي علي بك علي براي مصباح ديواني بلا مصباح ديواني هذا ابن مالي حيدر يا كان بس ايش بو كان ما بو كا جولي ادبي جولي والله بو كان جولي موسيقي شاري شي خنسيلانه يا بي ال ان بوتشي مكريان شارك شاري موزيكا شاري غورانيه شاري تشيروكا شاري شانويا شاري سياسات مدارانه پیوی یوریلی الکوتوا مصطفی حسنی قزل زیله چیروکا او یباوکا مصطفی حسن زیرک مثلا قزلزی یچ کل کوردی زانه هر هر باشه هر باشه کان هر چن مصطفی حجاریش بوکانیه چون شه گوندی طریقه اون دل بوکانه و دنیا مزیکی 20 کیلومتریش نه بیت دوای او حسن درزی موسیقی دوای او زور کسی تل سیاسی کن نمالی محتدی کن بله راست دوی اوه شارکه که تا تیده نجید نتوانی وصفی بکن بشداری گنزکانی هن لچیروک با تایبتی لچیروک بله لچیروک لشعر لچیروک للیوکولی نوا بشداری ازگار زوانی هن هیا و چندین خلاتی هن بردوی هنی بله راست گنزکانی هن زور توانای نازداری هن تیایا ایما دلخوش این کلیری سپاس دکم حیدری لگل ادبیاتا لکی وش آشنایی راست دوی من
خۆم بە قەرزداری مامۆستا هێمن ئەزانم هێمن و کوریانی بەڵێ خۆم بە قەرزداری سروا ئەزانم گۆڤاری سروا بەڵێ گۆڤاری سروا خۆم بە قەرزداری و مامۆستایانە ئەزانم کە ئەلفوبی کوردیان فێرکردم کە یەکیان لەوانە مامۆستا سەعیدی نەجارییە مامۆستا هەسۆ ئێمە لە ئەنجومێنی ئەدەبیەکانەوە دەستیان دەستمان پێکرد ئەو یەکەم کردێ بکە من وای کرد هۆگری ئەدەب بم ناڵی جوریایی مامۆستا هێمن بوو کە ڕەنگە دوو لەسەرسیمە هەر لەبەر بێ دوایەوە ئێمە لە ئەنجومانە ئەدەبیەکان لەوێ کە دەستمان پێکرد ئەخی جاریش من تا بە ڕێبەری جمانەکەش ڕۆیشتم لەوێ کۆمەڵێک گەنج لەگەڵ بە ئەزمونونەکان هەفتانە جارێک کۆ ئەوبووینەوە هەرکە زەهات بەرهەمەکەی خۆی خوێندەوە هەڵسەنگانیان بۆ کرد ڕەخنیان لێگرت هەڵەکانیان بۆ ڕاست دەکردەوە بەڵام ڕاستەکانیان لێ خوارد ناکرد ڕەخنەش بەدڵەکی فراوان وەرە گیرە چونکە ڕەخنە لە ڕاستیدا هەڵسەنگانی لایانی چاک و خراپی دەقێکە بە پێشبەستن بە تیۆری نا ئەوەی کە مەبەست شکاندن بێت یا جۆرێک لە جۆرەکان ڕقی تیاابێ یا حوبی تیاابێ خۆشەویستی تیاابێ لە ڕاستیدا من ئەگەڕێتەوە بۆ ساڵی 1995-96 ئەو کات گۆڤاری ڕامان وانەش دەهاتن بۆ ئەودی و کاروان دەهات دوایەوە سروە هەبوو دواتر گۆڤاری مەهابات پەیدا بوو دوایەوە بەرهەمەکانی مامۆستا هەژار ڕۆمانەکانی کە حسێنی شێربەگی ئەمە لە کوردی لە فارسیەکانیشدا هەر بەوشێوە بێگومان بێگومان دەستەکان خۆشوی من پرسیاری زۆرم لە تۆ هەیە بەس دەمویست تێکستمان بۆ بخوێنیەوە ئیتر تێکستێک کە خۆت هەڵی بژێری تێکستێکت هەیە بناوی سێدارە ئەوە بۆ چێ نووسیوە حەیدەری ڕاست دەوێت ئێمە هەمومان قەرزداری بنەماڵی شەهیدەکانین بێگومان ئەگەر خوێنیوان نەبایە سێمە لێرە نگومانی ئێمە هەتا بژمرین ناتوانین جوابی چاکەیوان بدەین ڕاست منەو کاتێککە شەید ڕامین حسێن پەنایی شەید کرا چونگە بنەماڵی حسێن پەنایەکان بەڕاستی قوربانییان زۆر داوە بڵێ سڵاو ڕێزم هەیە بۆیان لێرەوە منەوەم بۆ ڕامین نووسی کاتی شەهید بوو کە بەیانیەکەی من لە بەردگای ئەم نەسوورەکە لەگەڵ کاک ئەم جەدی حسێن پەنایی برای کە باوەشمان بێکا کرد ڕۆژێکی ناخۆش بوو هەر ئەو ڕۆژەش بوو کە بارگای حزبی دیموکرار لە کۆیە وردمان کرا بوو کۆمەڵە شەهیدیش لێوێتە ڕۆحی هەموو شەهیدەکان شاد بێ من ئەوم بۆ ڕامین نووسی شێرەکە کورتە من لە فرمێسک و ئەو چەند ئەو چەند وشێ زیاتر نەمتوانی چیکەی بووم ئەویش کاتی خۆی لە کتێبی ابتدایی لێرە دارا دووداری دی من ئەو شعرم ئەو دەقەم زۆر پێخۆش بوو من کردم بە شعرێک من دارا نیم قەتیش دووداورم نەدی لەوەتەی هەم هەر سێدارە دەبینم ئەوم بۆ ڕامین دەی تێکستان بۆ بخوێنەوە حەیدەری بەهاریش بێ تۆ نەبی گوڵ چرۆ ناکا بەهاریش بێ تۆ نەبی گوڵ چرۆ ناکا وتت نایەم دێی چاوەکانت درۆ ناکا مەپرسە لە چیای غەریبی دەکەم بێکەسی فوارە کا کچێ تکایە مشکێنە شوشەکانی بە تاڵی غوربەتیم میوانی بادەی بێکەسیم بە ڕوو لە من منێ با چیتر وێسفانە شەرمەزاری هەوەسی خۆم نەبم کاتێ دەستەکانی لەرزۆکی شەهوەتیم بەتاڵن لە شەهامەتێکی تر شەرابێکی خستی خواییم بۆ کچانی کە بێمەزە سەرخۆشی کچێنی خۆیانە Thank you.
شعرم نده ناسی گر چاوی تو نبا، گرانیم نده چری گر لیوی تو نبا. چی تر دستموی عشق نابم، لبردم جگر یک دا خوم حل دواسم. گلا گلا و سبوریم لی حل دوری و دلوب دلوب دوری ما پرسل چی هاو. هیز نویج برمالی گناهم پینه ناکا، هیز روژوکم ببی دلوب پیل تنیایی ناشکینم. تا گیشتن به تو دبی چند پنجره بجمیرم، لچند رخ سلاو کمو لچند پولیز بیانی باش. چند زار تیچری چینم اره لچوی ام شقامه ویستاوی بابا نویران، که یک به یکی ربو آران دو دلن لهر هرمو سلاو یوار باشی. ما پرسل چیاوی غریبید دکم، ستاپای بالات بونی جورکم ددن. با قد کراو سکی برد رش بوشم، من لباران و لدوائن خونکانی دای کم اترسم. من لطو به هرچی سین ده نسره اترسم، لسیدارو لسفرو لسعاتو لسالو لسنورو لسزند اترسم. بما چک بنشو لگناهو لغربتو لبیتوی تو لبیخوامی خوم، با قدو کلی جگره پرم لحل فرین پرم لتنیایی پرم لتو. دوری دوزخی که سلزلانیه منو غربت نامحرم نی، ورکتیم شفره براناویم لگرمی ما چه کنا وخد دابم دوینا. ورکتو مرگی نا وقتی من با تنیا یکان من تا اوسری کولان بپیوینو، ما چه کانش من تا عبد بجمیرین. بالا امیزی برانا بشیویشی تراوی زنبین، ور با تنیا یکان من لکوشی یک ترکیل جو بگوین لنغمی چکه، کات سرخوشانه ده چره کز نلی عاشق نیم. وره ما پرسا ده چیاوی غریبی ده کم، با لشعر یکا بگرینو لما چکیش ده سماکین. ما پرسا ده چیاوی سلاوی هرچی شاعر ده بیه بحیدری شوا. وره شعرم کو سماد کم، حزکم دریشترین شعرو دریشترین خونو کرترین سلاوت پیشکش کن. خونکانم بونی ماچو بونی دایکو بونی اوشتانه ددن که جم هشتون، رنگ بمرم کچه بلام خوربت هر زیندوه. دستکان تا خوش بی، دست خوش حیدری قربانت. باش بو خلیه که بلنه که دینه زیو ناگریه ها. حیدری و بو همو خلکتو یا خوش بی. يعني ده سيدي كلام بام لحظيك دمي، يعني وين رأيوا تزور بأزر جاوي زور نبوني ديوة غربة ديوة منفات ديوة كتير هميشه وزي هاوريتي وزي نجتماع بربوري وزي بابلين جيان دوستي تيايا، يعني او وزي لشو ديني حيدري، يعني خلق نيو بقاتو خراب نجياوة كتير قصب دارو بردلي. كاك طلعت من خوب خوشه وي خالتم خوشه چونکه انسان تا خوی خوش نوی نتوانه کسی خوش بیه. من لمیجا نگری حیدری نه نه لمیجا نه لمیجا لدلی خوما نفرت و رق و توله و آنم سریوه تو دلی من نامه دوزخ بید دلما به دلی که بهشتی بید. من شایدی بو کسایتی جوان و دنیا بینی جوان من راست سختیم زور بینی و بلام دای نرماندوم پشستوری کردوم خوراگری کردوم. من زور کز لحورکانم تک تپیون به تایبای وانی که لدرون کنچه غربت دابرانی جغرافیانیه، یعنی اگر تو تارالگه بلین یا غربت بلین یا منفا بلین هرشتی که نایلی یعنید لای من دابرانی جغرافی نیا. چونکه انسان لدره و اونده بیری نشتما نکا اونده بیر لنشتما نکا تو. من به پیچوانه زور کس به تایبه دوانه که دوراوی سیاسین و توراوی حزبین رنگ منو تو نتوانین لسرشتیک هاورابین بلا متوانی هاورابین. من همه رفیقم هی
سربا پارتیا دیموکرات کومالی یکیتی یگردو کومال اسلامی همو حزب کانی تدا رنگ لگل هندک شان هاورانه بم بلام هاوریم هاوری تشتی فترا چون چه زیان زور کرتا اما بو اوی بتوانین بجین من بو خومون کلوتا برنامه کاری جیانی خوم باوری منالی باورشی منالانا شروع شوقی چی گنزانه لگل صبری چی پیرانه من دوی هبی یعنی اگر جیان اوانی لگل نبی اوانی که نتوانن بجین لکو ملگا به تایبل تاره اوگا اوی که زمانی دیالوجی و خلکان ندوزیوتو من زمان کم دوزیوتو پینا چی یعنی پیدوانی دبروی زور معجیبو به همون مکریانی همون مکریانی جواب وانی حیدری؟ زنی شوار همون یک شتی کردو مالی ماوا کرد خوشویستی و نشتمانی تیکل کرو یعنی زور خرابی جیا بلام زور سربرزانه جیا سربرزانه جیا و جوان جیا یعنی هی باش دجی هی جوان دجی و جوان جیا جیان هر اروا بپانی و دریجی به هشتیک به جیان اروات بلام واب رویت بود بگرین یعنی وانه بیا اگر مردی هموش کرانه بجیر بین تو دکو چون شعر چی فارسی هست دلم بگذار بگیریم چون ابر در بهاران که از سنگ ناله خیزد روز وداع یاران لیم قربا بگیریم و کوهوری بهاران کل برد ناله هست روزی کوچی یاران تو پیام لیده کو باو کدی سلبو کن بله برادری معمولی نیا احسن زیرا کنید والله راست دوی با من یشتم پیغلم من گریانی هر دو چانم دی ولا کاتی گورانی هر دو هنرمندک هم معمولی هم احسن زیرا جوان تو سری گورانی کانی حسن زیرا تو یادگاری کانی خودم جورو حسن زیرا همو گورانی کانی نویجن تو اشتیکم بباس که عیدری تو من دال بویل مال دیکو بابت که حسن زیرک لید درا که معمولی لید درا حسن زیرک باکم دیکو هاوری منیش بو بینیویتی باکم ها حتی حسن زیرک لای مامی که باکم ایشیه کرد دوی او معمولی به تایبه دای که مزور معجیبی معمولی بو باکشم حالا هم زیادتر دای که من هندی جار بینیوم که معمولی و گورانی و تو دایکم دلی پرو چون که هندی گورانی اما بوچی هندی گورانی بلا مانه و زور سر انزراشی شد هرچن من لحضوری او عزیزانه بوام نیه لسر رو قصب کم بلا هم وکو جوگیری قصه هکم که جولم قصه یکی دلو کاتی که زمان لو تنکود موسیقه دست بیه که پر بجان تای دست دویلم پر بجان تای دست دویلم لخوم و لپاس و لسفر پرم لو ماچانی به هتیوی گوره دبن لو سلاوانی به بیولام جوانم اریک اریک چه بی جان تاو بی جگره سفریم بو ناخی خوم نبی بو هموش بینی ور آشتم کوا لگل سبری و درختانی لیم زیزن لگل او شعرانی ناوم لخو ناگرن لگل او آوینانی لیم دودلن آشتم که لگل او ماچانی که نام دوز نوا لگل او آنی نام ناس نوا آشتم که شرط چی تر لباران زیز نبو لشار دان دان گورم آشتم که شرط لمو بدوا خون جیل کم لبارانی ناوختو لخونی پر سفر شو نابره توا من ببیری تو خون در نسموا شلالی ما چه کی سادم لتو دانه بی ناس روم دوری پی ناسی نی و غربتیش تفسیر خوشویستیر شیطانه دم هینی و دمبا بی کسی دام پوشه رام اماله بی توی امهاره تکای دای مخدوگ مکانت بقد خالی نیوان ممکه کانت تنیام بقد نازی سلیوان باریک دوریدم که به تو و قدماتش تو هناسم پی با جنو با جانو با جیان هیچ مبیر نایم تنها ناو نشانی تو نبی سلنو عاشق بموا اگرم جار سفری نبم
بێدەنجیم بە لقی پەنجەرەیەکدا هەڵدەواسم و پێکەنینم لەگەڵ مسافیرێکی غەواری ئەم شارەدا دابەشەکەم بە دیار خەونەکانتەوە دانیشم ئەم شیعرە لە دوم نایە کچێ کۆچی یارم ئێستاش هەر سوورە سوور تکاویە مەگری چاوەکانم بەشی گریانی تۆ ناکەن فرمێسکە کاونت قورسن لەسەر شانی شیعرم چاوەکانم بۆنی تۆ و بۆنی مسافیر و هەر شتێکە تۆ پێت ناخۆشە دەدەن هیچ هەنگاوێ بەشی ئەم شەقامانە ناکا کچێ هیچ سڵاوێک تا شاعیر بڕ تکاویە مەرگ بوەستا تکاویە مەرگ بوەستا ئای کچێ ئاوێنەی ژوورەکەت فرە دیکتاتۆرە هەزاران بزەی منی ئەنفال کردووە تکایە مەپرسە لە چیای غەریبی دەکەن دەستان خۆش بی دەست خۆش قوربانت لە کۆڵانەکانی مناڵی دابڕی لە عزیزەکانت دابڕیت لە چەنەوە لێرەی حەیدەری 2004 مەرگی ئازیزانت لە خوربەت هەواڵی زۆر ناخۆشە من هەمیشە لە تەلەفۆنی ناوەخە دەترسم دوایەوە دابڕیت دەکەوێت دنیایەکی ترەوە کللتورێکی ترەوە ئەمە خاڵە نەرێنەکانی بەڵام ئەرێنیەکانیشی هەیە منفا خاڵی باشیشی هەیە پیا و یەک چاوکراوەترەبی هەچەنە بێگومان وە خاچ خۆتا بار حوتە بەڵام بپی یاسا و ڕێسە توزێت خۆڕاگررتترەبی پژەستوترەبی لەسەر پێی خۆ دەوەستیت هەز دەکەی تەنیایی فریاد ڕەست هەر خۆتی چاو لە فریاد ڕز نییە ئەدەب ئەمەی بۆ قەرەبوو کردیتەوە کاکە عیداڵێ ینی لە ڕێگەی ئەدەبەوە لە ڕێگەی شعرەوە لە ڕێگەی گۆرانیەوە یعنی هوەر و ئەدەبیات بابلێن کۆمەکی کردووی بەهاناتەوە باڵێ سوکنایی بەهانات زۆر جار زۆر من لێت ناشارمەوە من ڕۆژانە لانی کەم سەعات زیاتر جۆ لە مووسیقا ئاگرم بێزگەل لە خوێندنەوەکانم دوایەوە هوەر بەگشتی ئەدەبیات بە تایبەت هەم چێژ بەخشە هەم ئازار بەخشە هەم ئازاریشت دەدا هەم چێژیش دەداتێ بەڵام ئەو چێژێک کە لە ئازارەکەدا زۆر خۆشە حیدەری با من ئیستیقلالی شتێ بکەم ڕەنگە شارزایت یا هەبێ بەڵێن ڕۆژهەڵات و باشوور ئەدەبیاتی گەنجەکانی لێک نزیکن جیاوازیان هەیە چێ پێش یعنی چۆنیان لێ دەڕوانی گەنجەکان دەڵێم گەنجەکان بەڕاستی من پێ بڵم فەرقێک هەیە پێشم ناخۆشەوە باسەکەم مەسایل ئەدەبیانی ئەدەبیە بەڵام گەنجی ئەو دی و بەجددی ترە خوێنێتەوە لە گەنج ئەم دیم ناڵم گەنج ئەم دی و بەجددی ناخوێنێتەوە بەڵام ئەو دی و ڕێژەکەی زیاترە پێدوایە ئینتیمای زیاترە بەڵێ چونچ ئێستاوان لە حاڵەتی بەرگریدا وەکو ێرە ئازاد نین گەورەترین شتێک کە دەیکەن بۆ پاراستنیمانەوە بۆ شناسی کوردی پاراستنی زمانی کوردیە ئێستا بۆ چەندی ساڵە لەسەر قاموسی شەکەن لەسەر کللتوری شەکەن لەسەرهای دەری بام شتێکم بیکەوتەوە یەکێک لەو هۆکارانەی کە پێیان وایە کوردستانی ڕۆژهەڵات مەمثلن زمانەکەی پاراوترە کوردیەکەی پاراوترە هی ئەوەیە کە گوندەکان ماون لە باشوور گوند ڕۆڵی ئۆتۆی نەما زۆر پێم خۆش بوو ئەو پرسیارەت کرد بەداخەوە لە دوای ڕاپەڕینەوە ئێمە گوندەکانمان چۆڵ کران هەرچەند لە هەشتاکان بەعز چۆڵی کردن دوای ڕاپەڕین هەندێکیان ئاوادان کرانەوە بەڵام دوای دیسان هەر چۆڵ بوونەوە بە هۆی نەبوونی امکانات بە هۆی هەندێکێوی لەو دیو مانەوەی گوند ڕۆڵی هەیە زۆر من پاراستنی زمان زۆر وشەی کوردی لە دایکمەوە فێرم لە کاتێ دایکم خوێندەوارێکی ئەو توی نییە من جارێکی تریش لە مقابل لە چاوپێککەوتنی داخسم کردوە بۆ ئەوەی کە ئێمە فێری زمانی کوردی بینجۆ لە گۆرانەکانی حستمەوەستا حەسەن زیری بگرین شارەکانی هەمم خێنینەوە جۆ لە پیرەپیا و پیرێژنەکانی خۆمان بگرین چونکەوانە بە کوردێکی پەتی قسایان لێمە تۆ خوێنەوارتریشادەبیات لەبەر ئەوە لەو دیو بەڕاستی زۆر گرنگی بە زمانە دەن بۆ پاراستنی زمان چونکە نۆمان چۆمسکی قسەیە دەڵێ ئەوانەی کە زمانی دایک بە باشی فێر نەبن زمانەکانی تریش بە باشی فێر نابن هەچەند ئەو بۆ گەلی ئەمریکا قساکە بۆ زمانیڕاستە بەڵام بۆ هەموو گەلان ڕاستە دوای ئەوە زمان ڕەمزیمانەوەی
شناسه شناسه احسن بون بله واسه حتى قسيك دال فرنسا كان دال قبيست ملت داجير كي زمانه كي داجير كان يعني اما دبي زور لدواي بداخو ايستا بوتشي لوديو او عندي اهتمام بزمان هيستا راغاندن لوديو نيتو الزفري بزماني كودينا بردو چونكه يچ له بدبختي كان يم له باشوري كردستان راغاندن له قرزم هيبو همو يعني ابوني زمانه چونكه زمان راغاندن زماني شيوان دوا هندي كز دوسه بكودي قساكن بلان كوديزاني چي كودينا زان اهتمام بلان بو زمان زو ملاحظيك دمي ملاحظيكي دكتور رحماني حازي معرفة روحي شادبي بياوز زمان ناسا قصيتش هي مثلا زمني حاج توفيقي بريمير زمني توفيق وهبي زمني عبد الله غوران زمني أسيري وشي عربي زور بولا رستيا بلان رينوسكا كردي بو إيستا وشكان همو كردين بلان رينوسكا عربية بتأكيد يعني إيستا لزماني باشور راستا وشي عربي نابيني بلان ري... دارشناك دارشناك عربية رينوسكا رينوسكا عربية يعني تو مقالي حاج توفيقي بريمير لروجنامي جين دبيني دو شي كردي تيانية بلان رينوسكا كردية بو شعر بيكان بلان رينوسكا كردية إيستا لو ميدياني كيستا مدين بينين لا هوالا كانيان لا سايتا كانيان مثلا وشكان راستا همو كردين بلام رينوسكا رينوسكا كردينية دارشنا كدارشنا بو رقصكا بيوري سيبوني موني قتاب خال نسرا من نام جاري كان لفيسبوك خوشم بلاهم كدو داوم لوزيري پروردك ساك سازي لشتكانك هل تابلو كاني سر مكتبة كانوا دست بيوكا قتاب خاني داباني بنرتي يعني چي ها كردينية دارشناك كردينية دي بي بنوسي قتاب خاني بنرتي دابان قتاب خانك بنرتي ندابان بنرتي يا قتاب خاني لو لو نسره من اول روك خاني يعني هنا سمو خاني مثلا طلعت اوتوماتيش يعني طلعت اوتوماتيش هناك يا زور شتي تير نسره كالجي حاجي ابراهيمي دبي واب نسره كالجي حاجي ابراهيمي دارتاش نسره كارجاي دارتاشي حاجي ابراهيم يعني توسيديكا زيان نصره مثلا نصره و او جاش تشكه هيستا عيدري ثانيه وانا كردين استا الزربي قركاني هوليرو قركا وانا بناوي لنا وراقي مثلا زربي هر زوري او تابلو يعني كهن ناوي انجليزين ناوي فرنسيين ناوي تركين زبا من السرقه او كمان زور خميلي يا خوم تو خملت سنه اخوي مال من الشيوان سر زماني كردي استل تهران بريار در كلاو بريوبري بوليس دي تهران به هیچ شوي هیچ دوكان يك بويني جگل زماني فارسي هیچ وشي تر بكار بي تنان وشي كردي وشي كردي شي تي هر بريار در شو من حزيك دوي بريار كن نشان دم لسايت ورگير تو دي بس بو پاراستني زماني فارسي زماني فارسي هر چن يسي وزيري پرورده وزیر روشنبیری ایران دل زمانی فارسی خرید که لناوچه لبر هیر چونکه من لما وید اشتیکم خونده و حکومتی فرنسا او با برادرانی موسیقاش گرینگه اگر حکومتی فرنسا همو سالک چند ملیار دولار یک ترخانکا با سه وزارت روشنبیری پرورده خوانی بالا با چی؟ با پاراستنی فرهنگ و کلتور زمانی فرنسی لبرابر هیرش زمانکانی تر مثلا استيا راديو تلفزيوني فرنسا ستا حفتاي او غوراني يعني كبلاي لكاتو ده بفرنسي بي باشا سالانه لا پرورده شو لخواني بالا بودجه كي تايبه دراوا بغش بيدان بزماني فرنسي لكات نيوي اوروبا نيوي اوروبا وافريقا بزماني فرنسي خساك اوان ما ترسي لس زمانك انا ده بي امت شبي كيما او زمان رگوری شداری دولت داری دلی بر او عده به براسی خمیلی بخوین چه خی وزارتی خوینی به علاقه چه پرورده چه حکومت چه شهروانی اصلا ارکی شهروانی نوی او تابلو یعنی معقول نیه تو برو لسرسنر زوربه تابلو کن عربی بو کک بو راست ای بزمانی خود بو نفری بله راست زن لبصره کبره اکی بنوسی چشخانه مثلا زرقتها زرقتها دست خوش حيني تيكستش تو دخيني و
دواتر کاکە کاروانی ئازیز ما گۆرانێک ما بۆدەڵێ من زۆر دڵخۆشم بەهاتنت زۆریشم خۆش دەوێت قوربانە دڵ ئاگەی لە دڵە قوربانی ئێمە زۆر کات کە دانیشین هەریسە شەرۆک دانیشتەکاری هەمیشە جێگەیشانازی نا منیش بۆ خۆم بەڕاستی لێت ناشارمەوە لە شیعرەکانت چێش وەرەگرم ئەگە شعرە نووسی لە خاڵەکەیێوەزان پای زەمی پێجوان بوو تو زۆر یا ئەوەی دایکت ئەوەی هێلکەکاندا بەشەکە ئەما یا ئەوەی لافیتەکە گوجا کامی هەموو شتێ جوانە لە قوربانی زۆر سپاس بەخێ گەورەت کردوی ئازیزانم خۆشەویستانیم بینەرانی دیمە تیڤی بەم شێوەیەش هاتنە کۆتایی ئەم بەرنمەیە بە تێکستیشی ئازیزم برام خۆشەویستم کاکە جەواد حەیدەری ڕووناکبیر نووسەر ڕۆژنامە نووس بەڕاستی فرە بەهرا بەناوی ئێوە بەناوی خۆشمەوە سپاس بۆ هاتنی کاکە حەیدەری و سپاس بۆ ئازیزانی ژەنیاران ئازیزانم کاکاروان کاکارکان تا بێگەیشتنەوەی شتر تا بەرنمەیشتی مۆمی بەرهەتاو هەر شاد و سەرکەوت و سەر مرحبا خانم بەیانیت باش ئەم شەقامانە بەبێ هەنگاوی تۆ هەڵناکەن و منیش پاساریەکانی ئەم گەڕەکە زات ناکەن هەواڵی تۆ پرسن لەبا منیش ئەم شەقامانە نە بە پەرداخێک و دوان سەرخۆش نابن منیش پەنجەرەکانی ئەم شارە بێبەرین لە هەر چەشنە خولیاویەک منیش چێژی خانم ئەو پیاوەی لە دوو لە باراندا هەر نەهات خش بە خشتی ئەم گەڕەکە بێ نوێژە منیش بز بە بستی ئەم شارە دڵپیس تۆش هیچ ئاوێنەیە مەزەندەی بزە ناکات تۆش هیچ پەنجەرەیەکی ئەم گەڕەکە خوسلی دەرناچێت تۆش هیچ ماچێکی ئەم لێوانە قەزا ناکرێتەوە پێخەف نیە لەم شارە بۆنی توێ لێنەیە ئەرێ خاونم من بزوێنە دەرەقەتی بزەکانت نایم نا نا فەتەبارەکە الله و ئەحسن الخالقی چێژی خانم چێژی دابلیو من جەوادم و تۆش کەیفی خۆتە تکایە لەسەرمانی تۆڕی عشقت ئەدەم کە و لەسەر چی وردی خۆشەویستین کرد ئەرێ خانم بابزەکانمان سێڤ کەین و ماچەکان کۆپی تۆ خوا خانم هەرگیز لە ناو دڵی خۆتا دلێت ئەی نەحلەتی خوا لە هەرچی یاهودت کۆ نیوەڕۆت باش خانم نیوەڕۆت باش بۆ ئەوەی ون نەبی خانم خۆت دەدەست با و باران جۆ مەدە بە دوایی وەسیەتەکانی سەفەر ئێوارێت باش ئێوارێ ئێوارەی هەینیە خانم خوێنەوە سەرەتای سوورەتی ئەنفال و دوایین ئاەتەکانی هەڵەبجە هەناسەکانم بۆنی هەڵەبجەیان لێ دێ و تۆش دای گیان لەسەر باڵکۆنی ئەم شارە پەپوولەکان شەو نەخونیە کێشن باوکم سەرخۆشی بیرێوەرێکی ترە و دایکم خەونەکانی بۆ ئاو نەبێ ناجێڕێتەوە دەرفەتێک نەماوە کاکە دەرفەتێ نەماوە ئەم شەقامە دڕەقا نگای شەرمنی هەر ڕێبوارێ ونجڕکات و منیش لە زۆربەی شەقامەکان چەترەکان ماندوون منیش لە باراندا کەس نادوێ منیش کای خانم ئەوەی بە دڵت نەبوو خەتی کێشە باوکم دەیوت نە تۆ دەیتەوە نە تێرەکانی گەرمێن وەی سوارەی لە من بەتەنێ وەی سوارەی لە من بەتەنێ دایکم بۆ ێوارەی کچێنی کچێک دڵتەنگە و خوشکم بۆ من ببوورە خانم لە مەملەکەتی سنگت هەناور چولۆی بەچەند هەرێ خانم پەنجەرەکانی ئەو بەری شەقام ڕووگەشتن لە ڕێبوارانی ئەمبەرنین دڵتەک مە بە لە خۆڕا لەم سەری ئەم ملوارەڕا پێشکەش بە تۆ هەر کەسێ خۆشت دەوێت پاسەوانەکانی شار
نبه بی تو حال دکنو نبه بی عاشتی من به شقام و خون گرتوا نزدانم تو پیکنینی باوک همان گریانی دای که گرینی برواب که قد لقتا قتیس ماوی بی تو باران زیز بی خونکانی سنو برچون لگ دی نوا هره خانم سر پشک بل نیوانی بونی هتاو هناسی منو تامی بفر مان بشی کز ناکه ایوه الناس تا خوین هبیه چقول بان چقوش شو باش شو باش خانم شو باش یه مهر اوانین که لمستی دانه بی ناگری شو نی آوازکان سرننیم رسنجی کولانه و نلین لم کولانه تنگه بره تنگه بره شان مگل شانم خانم خونکان ناچ نسوراغی کس ما چکان پی ناگرین با سما خوب دست و ناداغه با هیج ربواریک ببور خانم یه ما بوین بختان من و عشق و پنجره و آوه نکرد توبه توبه کاکه لسر دستی باران و روحی سوزی خور حاشا حاشا لو بزانه کرنوش نابن بولیو او درختانه کرنوش بوسیو اره خانم نه جگریک و نه دوان تا مالو ام نابن گلم دو شعرابیم هرچند یک توبه خانم شو باش شو باش خان تو ایل بجلی شودی و خان لسر بالا کی برزم لسر بالا کی برزم دبابم کم تیر برای خوشودا ارد دارم وای آرامم ای ساتی نخوشودا ارد دارم جان آرامم ای ساتی یارم لگال کاروانا یارم لگال کاروانا ای قولا دو ما چمباتی جان قولا دو ما چمباتی حبيب وي وي حدا خان تنقل سوري وقايان حبيب وي وي حدا خان تنقل مجلي سودي بخايان لسر بالا كي برزايا لسر بالا كي برزايا هاي دباب مكمات البارا جاد سيمن البلابان نوی او گرانی یکمین زار من نرد بوم بزی هشتم وک او کتری بی گرنو به همان او کشانی کوی کرد بونه و بو هلانه بی برژنه.